سلاو لبیم که تو باش دکتر سلاو لبرای دیشه بخیر به سپاس با اوی ام دیدار رو خبول کردین سپاس با ایوه به هیوه سود با همولک سپاس دکم از انم که نخوش رکن بیساله درو چارتن بلا سپاس ام وقت رو بیم بخشیم سپاس دکین سپاس ما بس من تنها سودی خلک و هیوه دارم سود مانه به با او گوگرانه که گوگری مو دامیدیان امش به هیوه دکتوره بپیپ سپار یکت ایوه ایش لسل منالانی تازه لدائیب وکن بلا یکم ایش ایوه لچی و لکی و دست بیکت بله خوی منالان تقریبا منالو کاتی که کارپا دروسه بد تو هم بله مکو تیمه گیم اتو این لگل دکتوری جنانو منالان منال بون ایش بکین بله هم لو کاتو ای که منالو که رده که بیتر هلو ارگرتنی منالو که با چوبه نشترگری بیا با طبعی لارس هستیشنو ای دکتوری منالان بله اتو این دکتور با وصله گشی منال بکین با چی گشی اگه خود با چی جوره گشی که منال و تی گشی که تن درست دل دوی لده ایگونو خوی گشه بلین طبعا قناقیه بله و لهر تمنی کشا جاوازه و لهر تمنی کشا مجموعه کشته یعنی گشی بلین منطلی هی مشک و درونی منالا که فیزیکلی اوی که جستی کش و بالا و امانه یعنی تو هم بلیم قناقی هی هم لو قناقانه شاکره و بشی جاوازه با قناق با قناق و من بله سرطا وکوتم هر لناو سکی دیکا و دست بیکا گروپا طبعا اما زیادتر ایشی دکتور کانی جنان منالبونه کم تابعه کن و پی همو مانگی گشه خوی هبه و گاته و حدی که ایتر منالی که باش بوله دایک بون لو گاته و کل دایک به تقریبا یعنی منال وزنی که دایک راو های بون من امالین لدایک بون حجمی نورمالی منال کشی دو کیلونی بو چهار کیلونی به بالای تقریبی 50 سانتی ما اما هنه یعنی شتی که گشتین بشوی گشتی بلا طبعا منالی که بو منالی که تره گاره یعنی شرد نیه لانه لوش کم تر بیو هر شتی که صحیح به یعنی منالی که تن درستیش به کشی ها و وکوتن بالای و اوانه انجا همون تمنه یعنی گاره زور زور برده رنگه اصلا من نتوان با تفصیلی شکا خشتی دیاری کراوی هی دوی مانیه گرده ورده پیکنین و او دست پیکا کشی لا چوار مانیه به بدو اوانه یعنی با من ناله که اگر دو کیلو نیو به به پنج کیلو چوار مانیه اما بشه یکی گشتی بالای لسال 25 سانتیم زی اکا بشه یکی گشتی یعنی با من پنجه به هفته و پنج لا یعنی همویی اصلا کش لس یک سالی رگ ابه بسی اوانه يعني ها امي زياكا او اغوري او قشي تريج وكوتم من طالي منالك ورد ورد بيكنين دس بيكا بس اللي كشي تما خود ما راكاني كربتت كا بوي قشي كي تندروس يبت اما علين لا اونيكي لو يم منالا تندروس تا بس دما خو مشكي اوكو ناحي بلين زيركي اگر با ايكيون اي بري او كي اهل منالا تشل روجي وانا ولا كردواري خوش معنا يا تردسكا با جوجل كردن با گغو با يعني جوابانو بود طبعا باوی که شوین دایی که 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 باوی که سیری چوار دوری خوی کادی قد ورد ورد لشتکانه گشی تر هم بیستنو بینینو آنه تو تو هم تابع بکی يعني شد زور زورة دو او وردو وردو فيري وشكانة بي دا دو بابا و اوانا جزيا يكا فيري رستا بي يعني لهر تمنية كا يسابونونا او تمنية علي اقرتا عم حدش طبيعي اقل لم حدا فيري او نبو بو يعني سابتون بون منو منالكي دو صالة هبه يشتان نتواني بطواتي بلا دا و بابا علي اما بيقوان يعني لو تكي شيكي هبه در اوه هبه بي تمنية كان دکتور اگر باسی خوراکی تندرست کن با منال چطوری که او پیویسه خوراک بیاره با منال؟ بله خوی خوراک تندرستانه چین که پیویسه بیانی؟ آها منال هر یکم روزه دایی که به تقریبا دو نیم ساعت اتوانه دایی که او هوا همو دنیا و همو دکتر یک سری راکا که شی دایی باشتن یعنی خوراک با منال بله اگر بتوانی شی خوی باته ایتر من زور دایی که آن بینم بده خواه الله دکتر کم يعني بن بيانو انا اصلا شيري قطو انا براستي وشتي كي رازنيا انا قلتو بردوام بيچ كا اما شهر شتي كي فسيولوجي و ريسبونس تاع منالك زياتر بيمجي تاع بيستي منالك زياتر بشيره كي زياتر برهميت ورده ورده اگر لا برهندي هو كاري تندروز بي بي على هر شتي كي تر بمدايك كني تواني شيره كي خوي بابا منالك او كات تواني شيري قطو بكربنه بشي كي گشتي شير ايتر چ شيري داك بيات شيري قطو تاع ششماني كم كافيه 4 بو ششماني كم يعني لتمني 4 بو ششمان ببي منالك
کومەڵی نیشانە پیشانەیە بۆ نمونە هەستەکەی کە لە پاڵ خۆتا دادناوە خواردنەکەی پلاماری خواردنەکەایە دەست و شتە جوڵێنێ ئەتوانێت ملی خۆی ڕاگرێ یعنی کە ئەم نیشانانت بینی مناڵەکە حەزی بە خواردن هەبوو توانی سەر و ملی خۆی کۆنتترۆل کاوانە ئەتوانی دەست پێ بکەیت یعنی لە چوار بۆ شەژمانی ئەتوانی دەست پێ بکەیت کە دەستت پێ کرد سەرەتا ئەبێ خواردنەکە یعنی شتێک بێت وەکو ئاوی لێ کرابێت ئەوەنە یعنی هاڕابێ و ورد کرابێت توانی بە شۆربایەکی برنج بەوانە دەست پێ بکەیت وردە وردا سێ چوار ڕۆژ بۆ هەفتەی جارێک ئایتمێکی تازە زیاکەی تەوان و بۆ ئەوی بزانانی مناڵە هەستیاری نیە بەرامبەر بم خۆراکە چکە تۆ گە دووسێ خواردنی بێکەوە بیت ئەم ڕۆ شتێک بەانی شتێک دوای هەستیاری بوو نازانی بە کامیان بووە لەبەرەوە بێت سێ بۆ حفسێ ڕۆژ بۆ هەفتەی جارێک یان سێ بۆ حەوت ڕۆژ جارێ خواردنێکی تازە زیاکەی تا ئەوە ناگەر ماڵەکە لە سەی ڕاهات و باش بوو کاتە ئەتوانی شتێکی تر زیاکەی هیچ تەنانەت ئاویش پێویست نییە ینی تاوتە زۆر هەڵەیە ینی بەداخەوەکو ئەوە هەنگوین قەندا خورما زۆر شت هەیە بە تابەتی گەناڵەکە ئەگەر مناڵەکە زەردووی هەبێ زۆر جار واکەن ینی ئەچێ شەکراویاتێ هەنگوینیاتێ زۆر زۆر هەڵەیە بەڕاستی ئەچکە هیچ مناڵ پێویستی بۆنی من تەنها بە دایکەکان ئەڵەم شیری خۆتانی هاروکو تمەر شیرێکی تر ببەزەونە زوو شیری بەرە بتابەتی تەنها ئەوەی کە لە ڕێگەی ڕخۆڵێ و زوو دەرسێ و پیسایی بکات ئەما یارمەتی دەرەبێ بەوەی کە مناڵەکە بڵین زەردوویەکەی زوو نەجات بە پێش بە هیچشتێکی تر ناکات تەنها ئەوێ برسی نەبێ ینی ئەو مناڵە جوێک بێنە گەرم بێنە ساربێ ینی بۆ مناسم مناڵ ئەلان وڵا گەرمی خراپە ڕقیکەنەوەمە بە تایبەتی لە زستانا کێشێ سیرەکی مناڵەکە لەبەر سەرما خواردن ناخوا زردوویەکەی خراپترە بەیان شیری بۆ ناخورێ و کاتە زەرری لیان لە باتی قازانچ لەبەر ئەو زۆر ئەساسە مناڵ جەوەکی ئاسایی بێ خواردنی مەزبوط پێی تر ماواقی یانگە کشێکی نەبێ زۆر شتەکان خۆیان ڕۆ بێگومان و تەندروست ئەبێ زۆر زۆر وەکوتم سەرەتا زۆر یەک دومانی یەکەم تەنها تۆ بەس خۆی پرۆسی ئەم شەژمانگەی کە تۆ فێریەکەی یانیمە بەستت چییە تەنها وێ مناڵەکە ئامادەکەی فێری تامبوونی جیاواز بێ و تا ئەو کاتێک کە خۆی توانای جستەیی تەواو بێ مناڵە توانە دانیشێ و خۆی کۆچک برێوانە یعنی وای لێ بێ لەسەر سفرە دانیشێ تۆ پرۆسی ئەم شژمانگە خەریکی ئەوەیت ئیتر بە چ ڕێگەیەک ئەوە یەکەم وتم بەهێواشی پلەنەکەی وی شتی خراب نییە تەنها لە ژێر چاودێری دکتۆرابێ و مەگەر مناڵەکە خۆی هەستیاری هەبێ ئەمەش ئەبێ ئەو دایک و باوکانە زۆر وشار بن کە بۆ منە دایکەکە خۆی یا باوکەکە یا مناڵێکی برای خوشکێکی هەستیاری هەیە بە خواردن ئەبێ لەو کاتەیە تۆ زەوریاتر بی بۆ نوێ پینەت هەیەوی کە با چرە ساعت و نەوە عشتێک ئەبێ لەو کاتێک کە تۆ چرەسی بە مناڵ تازێ زۆر وریاتر بیلەیەکی کە حساسەتی نییە ئەگیناوە کوتر شتەکە ینی زۆر بەسیتە و لەسەر خۆ بە خوتواتەکانە ئەڕۆی سەرەتا زۆر زۆر هەر سوهاراوبێ گەر بە شوێکی سری هەوڵ بەم دووسێ خۆناغیتان پێ بڵم خواردنەکان و کوتم لە پێش بە خواردنی توانی نیشاستە و یعنی بۆ نە برنج پەتاتە بەم شتە سەرەتیانە دەست پێ بکەی باشترە شیرین نەبێت چکە خواردنی شیرین کە مناڵ خواردە زۆر کەسێ بە میوە دەست پێکە میوە کە مناڵ خواردی فێری و تامە شیرینە بێ دوای خواردنی تر ناخوا ئەو باشترە خوێ بەهارات شەکر ئەم شتانە بەکار نێنرێ لە ساڵی یەکەمی تەمەەن چوری تا ڕادێکی کەم یعنی ئەتوانی بەکاربێنی وە تاوی تێگەر چوریکی باش بێت چونکە مناڵ بۆ گەشی حتا دوو ساڵی یەکەم پێویست ناکاتەوە هیچ چوری لە مناڵ بگریتەوە وەکو گەورە نیە مناڵ پێویستی بە چوریە بۆ گەشەی مێشکی ئەوانە بک هەنگوین نەدرێ بە مناڵ بە هیچ جۆرە خواردنی چرەس و ئەوانەی کە دەنکن و کە ترسی خنکان لە مناڵە هەیە ئەوانە نەدرێت و نەخرێتە بەردەستی بێگومان نه بل ئەکس یاسە زۆر لە چرەساتەکان بۆ منە بادەمە گوێزە ئەوانە مادەی خۆراکی زۆر زۆر باشیان تەیە ئەتوانی بۆ منە بکەیتە ناو ئەسارەکەەوە یان لەگەڵ ئێستا شیرمۆ زۆر جا دروسەکرێ منە جار بدایک واکەکان ئەڵەم شیرمۆ شتێکە زۆر مناڵە حەزیگە ئافرین یعنی ئەڵەم بیکەرە ناو شیرمۆزەکەەوە هەم خۆت بۆی دروسەکەی لە ماڵەوە پاکە هەم سوودێکی خۆراکی زۆری هەیە و چرەساتەکان خۆتە زانی بڕێکی زۆر کانزا و ڤیتامین و سەرچاوێکی باشی پرۆتینن زۆر ئیسفادەی لێ یەکەم ناڵ دکتۆر ئەگەر بە پێی کێش و تەمەنەکان بۆ مانجیا بکەیتەوە لە چ تەمەنێکا پێویستە کێشی بەمن و ئەگونجاو بێت ئەزانی وەکوتم زۆر لە دایک واکانەکەون ئەو غەڵەتەوە بۆ منە من شتێک ئەڵێم یان لە سوسیال میدیا بێ لە شوێنێ بە چارتێکە بینیم بەراوردی مناڵەکەی خۆی کاکسەرەڵێ ئا مناڵەکەم خەتەرە ینیوانە بس شر نییەەوە بەینی هەموو مناڵێک ناتوانیت تۆ قەت قەبارەی ئەم سەپێنی بەسەر مناڵێکی ترایانی حەز ناکەم دایک واکان کەونە ژێر ئەو خەڵەتەوە ینی ئەو بەراوردی مناڵەکەی خۆیان بکەن بە هەموو شتێ بەڵام چارتەیە بداخەوە لە کوردستانیش یعنی چارتێکی تایبەتیمان نییە بە مناڵانی کورد
ئەو یکی ئێمە یکەین یا چارتی دبلیچۆ یا سیدیسی یاشتێکی ئالەمیە کە یەنین یعنی بەشوێکی گشتی بەکارێنین بۆ شەرقی ئەوسەد بەڵێ بەکارێنین لەبەرەوە وەکوتم ئێستاش دووبارەیەکەمەوە هەموو مناڵێ هەسەنگاندنی خۆوێ وەک ئەوی کە پێم وتی کێشەکە کە دەبڵ بێتەوە لە چوارمانگی یا لە ساڵە ترێپڵە بێ مناڵێکی ساڵ ئەمە بەشوێکی گشتی دەکیلۆیەک خراب نییە ئیتر کەمتر یا زیاتر لە دوو ساڵ ئەوانەیە دوو کیلۆ ئەتوانی زیاکە تا تەمەنی پێنج بۆ شش ساڵی دوای ئەوە یعنی ها هەر تەمەنە و ینی خۆی یانیسا تۆ بەڵێ ئەسە بۆ من ئەتوانی بڵی شش ساڵ ڕەفلی بیست کیلۆ باشە بەڵام شەر نییە یانی مناڵانی هەشدەش بێ ئاسایی بێ بەپی تایبەتمەندی مناڵەکە و دایک و باوک جینات یعنی بەس تۆ کە مناڵەکە بین وەنیە هەیە هەیە ئەخر ناڵێم ئەنی حتا ئەم چارتانە ژێسە بۆ منە چارتەکە لەوانەیە بۆ ئەوەی کە لە یەکێک بڵاوی کڕێتەوە لەوانەیە چارتە بێ بۆ ئەمریکا دابنرابێ خۆتزانی مناڵی ئەوروپی ئەمریکی لەوانەیە قەبارە و حەجمیان زیاتر بێ لە مناڵێکی کورد یعنی تۆ نابێ بکەویتەوە هەڵەیەوە بڵێ ئەمە بەراورد کەم بەوە غەڵەتە لەبەرەوە هەڵسەنگانی هەرێکە و بە پێی تەمەەن و یاین تایبەتمەندی مناڵەکە خۆیە گۆڕە. دکتۆرە گەشتی مناڵ جیاوازی هەیە بە پێوە کە شیری دایکی بخوات یا خۆت شیری قوتوب بخوات. فەرقەکەم گەشێ مناڵە وەکوتم لایەنەکانی فرەن و یعنی هۆکارەکانیش فرن بۆی وا لە و مناڵە بکە گەشێ ئەساسی پێ مجموعی پێکاتە هەیە لە شیری دایکا تەبان تا ئێستە و باوەڕ ناکەم ینی لە مودایەکی زیشکیشە بۆ منە دژێتەن هەیە لە شیری دایکا زۆر بایۆئەکتیڤ و مادەی پریبایۆتیک و پرۆبایۆتیکی تا ئێستەش ئیلم ڕۆژانە لە هەوڵایەن وای لێ بکاتەوە نزیک بێت لە شیری دایک بەڵام بێگومان ئەو شتە حەیویانی کە لە شیری دایکا هەیە قەت ناتوانێت شیری قوتوب دابینی بکا بەڵام وەکو ئەوی کە گەشەی مناڵ ئەگەر بەڕێکوپێکی بە شێوەیەکی زانستیانە شیری قوتوەکەشی پێ بدرێ بە شێوەیەکی تەندروستی پێ بدرێ بە شێوەیەکی یعنی شێوەی ئامادەکردنەکەی ئەوە نەبێ ینی هەیە ڕوونێک کاتەوە خستێک کاتەوە بارەزوی خۆی بە شێوەیەکی زانستی بەڕێکوپێک بە پاکوتەمیزی مەمەکانی تاقیمکردن و گۆڕینی سەری مەمە و ناڵم ینی ئەویش تەکنیکی خۆی ئەگەش بە شێوەیەکی تەندروست بکرێ ئەتوان بڵێم ینی گەشەیان کێشەی ناوێ وەکو ئەوی کە زاهرێن دیارە بەڵام تر مەناعیان بۆ نەخۆشی ناحی عاتفی مناڵەکە پابندبوونی بەدایکیەوە گەشەی مێشک و عاتیفەی و ئەوانە هەمووی هی شیری دایکەکە باشترە دکتۆر باس لەواکرێ مناڵە تەمەێکی کەمە نابێ بیرێتە بەرخۆی تاب لێگەڕیت لە توی شەژمانیەوە ئەو کاتە خۆت ببینێمە تا چەند ڕاستە بەڵێ خۆی ئێستا ئالەمی نوای لهاتۆ تەقریبن ڤیتامینی خەریکا بێ بە ڕۆتینێک یانی هەموو کەسێک و هەموو وڵاتێکی خوا لە بەرچی خۆی ئەوەی جەڵەن پیسبوونی ژینگە و چینی ئۆزۆن وای کرۆکە ئێمە ئیسفادەی ئەو ئیسفادە باشەی جاران نەکەین لە هەتاو کە ئەو تیشکە خۆرە پێویستێکا وەرەگرین لە هەتاو بەڵام ئێمە ژووکو کوردستان وکو مەڵتەقەی خۆمان تۆزە و کێشێمانەیە هاوینمان زۆر زۆر گرمە زستانمان زۆر ساردە ئەو هەتاوی کە تۆ ئەبێ ئیسفادەی لێ بکەیان یانی بە بەیانیان زوو ئێستا لەم جەوەیە ئەتوانی یعنی پێش ساعت دە و بەڕووتی بەڵام ئێستا من زستان ناتوان بە مناڵێ بڵێم دایکەکە ڕووتی بکاتەوەوی باتە بەر هەتاو ڕەنگە سەرمای بێ ئەبێ زۆر وریاوی و ئەو هەتاوش لە پشتی شووشە و پەنجەرە و جاموشتە و زۆری سفادەی لێ ناکا بلا کە زەوانەی زەرەکەی زی ئەبێ ڕاستەوخۆ هەتاوەکە لێ ئەو بێ بەشێکی باشی جەستەی مناڵەکە بە دەرەوە بێ یعنی ئەوەیە بز ئەبێ زۆر وریاوی ئەگەر برتمان بەیانیان زوو تا سعات دە و ئێوارانیش ئەتوانێت کە ئەو کاتە زۆر هەتاو تۆم یعنی تیژ نییە و ڕاستەوخۆش لێی بازەرەری ناوێ ئەو کاتە ئەتوانێت سفادەی لێ بکەم دکتۆرە فەهمی مناڵ توانە و تاقی مناڵ لەکەیەوە ئەگابووی کە بۆن منە لە ماڵا دایک و باوکەکە ناکۆکێکیان هەیە قسەیەک شتێک کە پێویست نەکا مناڵی گوێی لێ بێ پێویست نەکا بەر ئەم مناڵەکەی لە شتەمێنێکا دایک و باوک وریای قسەکانیان بن وریای هەڵسوکەوتەکانیان بن چاوەکو مناڵەکە هەڵی نەگرێتەوە یا خۆت جۆرێک لە ترسی بۆ دروست نەبێ وەڵاهی ئەوە من هەم جارێ ئەڵێم حەقا هەموو دایک و باوکێک یعنی ناکۆکیەکان ڕێخەن پێشەوەی ئەسڵان قرار بن کە مناڵیان بێ چونکە ئەو کاتێک کە مناڵیاننا مناڵ یان قەرارییان نا مناڵیان بێ هەر خۆی ئەو کاتە سترسێکە بۆ دایک و باوکەکە ڕەنگە گەر تو ڕەبوونێکیش پێشتر توانی بێتیان کۆنتترۆلی بکەن ئەو کاتە قورسترە بێ چونکە دایکەکە خۆی حەملیە بێ لە ژێر تەسیری هۆرمۆنات ها بێ باوکەکە مەسولیاتی زیاترەکە ڕەنگە زیاتر لە جاران یعنی سەبێ بێ بێ بۆی دەنگە دەنگیان بێ لەبەرەوە زۆر ئەساسەکە ڕێبکەون و ئەوەش کە تا لە چتەمنێکەوە بێگومان لەو دقەی دروستە بێت تاسیری تێکرا هەر دەرونی دایکەکە خۆی ئەگەر دەرونی ئارام نەبێ گەشی ئە مناڵەکە لە ناوسکی دایکەکە بێگومان یعنی گەشێکی تەندروست نابێ لەبەرەوە زۆر ئەساسە هەر وەکوتم پێش ئەوەی قەراری مناڵ دروستکردن بن خۆیان کێشەکانیان هەلکەن و ئەوە نەبێ و هەل ئەوڵیشەوە یعنی منا هەموو مناڵێک ئەڵێ یعنی چۆن ئەڵێ کارلێکی دایک واکەکەی خوێنێتەوە دەموچای دایک لەو کاتەشەوە کە ناتوانێت قسە بکە لەو کاتەوە کە زۆر ساوایە یعنی سەی دەموچای دایکەکەی کاگەرم دایکە پێ بکەنێ و ئارام بێ ئەویش ئارامی بۆیت بێ گومانە گەر دایکێک تووڕە بێ و قیڕێنێ باوکەکە بقیڕێنێ
تأثيري به هر شرنية يعني كيش ولوانة دركه هر كان معناش تأثيري تكري بلام لاني دروني لاني سوشياليزيشن او تازور خلق بيني لوانة زور لاني مادي باش بي لوانة كسي بتو زور بي معجبي باش كل شي وازي بلام كسي كي مرتاح نيا لاني دروني زور جار لانا كانت المهم تران دكتورة هر دایک با که کاتی منعلق بخنوی کم جدی لواکن و منعلقی هم بالای برس بید بس لواکن پتاتو موز زور زور سودی هی با گشی اسکی منعل و بالای برزه ببین تا چند راستو اگر او راست نیه چی تر لبرانبر یا هی بوی اسکی منعل گشب کاتو بالا برس در چی یا خود ما هیچ راستو بینی بجنه دیده نه زور اوک ویت ما ها الی مالتی فاکتوری هلا یعنی زور هکر هی با ما خواردن یکی که لوانا آرامی درونی و جنگی تندروز تکی که تره با اوانا جینات سبب بکه یعنی اما حالا لسه پنجه جینات داره بگیم پنجه که تری تأثیری انوارومنت لسری چوار دورو جنگی لسری پتاتا ما دوشتی زور باشن یعنی کالسیوم یعنی برکی باش کنزا و خوراک یعنی بلام مک اوی بلای دوشتی سحری بل من بیام بمنال که و بالا برز در چه نشته کیوانیا اوی یعنی همو پیگاه تکانی یعنی منال بول من اصنی طابه اوی طابه کالسیومی طابه کنزکانی بگشتی طابه یعنی اوی خواردنی که بالانس یعنی همو کنزکان و همو پروتینی تیابه کربوهیدراتی تیابه چوری تیابه بشی پیویز یعنی اوی بالانس بل همو روکانه ها و زایدن او جنگ تندرسته زایدن جیناتی دای کباکه که انجای تر اتوانی گشته که به تأثیر کرده سبا دکتور اگر وقتا که یه مرگی نیا به همو او پرسیارانا بکن که ویستو مانه اگر توش یکی زیادر ما بیدی بخیده زور سپاس تانکم سپاسی هلو من دوگون تانکم که هاتن بمکاتا تنها شتێک کە زۆر زۆر من حەزەکەم یعنی من مەبەستم لە بینینی ئێوە و لە زۆر بڵاوکردنەوەی بابەت و شت ئەوەیە کە هەوڵێم یعنی دایک و باوک ڕۆشن بیر بێ یعنی تکایان لێ یەکەم خوێندنەوەیان با زۆر بێ یعنی تۆ مناڵ لە دروستەکەی مناڵ بەس ئەوە نیە بڵێ وەڵا دروست یەکەم و تەواو زۆر زۆر ئەساسە لە ڕووی دەروونیەوە لەسەر پێکهاتی مناڵ بخوێنەوە لەسەر پەروەردەی مناڵ بخوێنەرەوە لەسەر خۆراکی مناڵ بخوێنەرەوە پرسیار کە یعنی شتێکی نەزانی بابێ لە من و لە فڵان و لە فیسار یعنی کەسێکی شارەزا لەو بوارە کە زانی بەلاڕێتان نابێ بەقسەی ئەو نەکات یعنی دایکان خۆیان ڕۆشن بیرکەن ئەوە زۆر زۆر ئەساسە و چاودێری مناڵەکانیش بکرێتتر چ لە بنکەکان بێ کە لە بەزووترین کات کە هەستی کرد شتێکی ناڕێکە ڕواخەری کە بۆن گەشەی دواکەوێ مناڵەکە تووڕەبوونێکی زیاد لە حەدی هەیە لە هەر ڕوویەکەەوە هەستی کرد لە شوێنێک ئاخەری کە پێکێکەوێ خێرا بگێنێتە کەسی شارەزا بۆ ئەوی دوو فرێبی